چەند کاتژمێر ینی گرنگە هەندێک کەس هەیە گەر ئێستا تۆ بڵێی لە نۆوە بخەوە ئەڵێ لە سێ و چواری بەیانیان خەبەرم ئەبێتەوانێ ناتوانم بخەومەوە دواتر لە ڕۆژەکەیا قەرەبووی ئەو خەوە ئەکەموانێ بەڵام ئەگەر کەسێک بێت و لە نۆی شەوا بخەوێت تاوەکو کاتژمێر پێنج بۆ شەشی بەیانی کامەیان تەندروستە یاخود ئەمە ئەبێت چۆن ڕێک بخرێت؟ ئەگەر کەسەکە بتوانێت ئەگەر بیەوێت شەو زوو بنوێ ئەبێ بەیانی زوو هەستێ با ئێمە با پێشی کەوین باشە. ئەگەر هەر کەسێک لە ئێمە بڕیاریە شەوانە زوو خەوی لێ بکەوێ بەڕاستی پێویستە بەیانی زوو هەستێ لە خەو ئەو کاتانەی کە دنیا ڕووناکە بێتەوە ئیتر لەو کاتەیا هەم ژینگە پاکە هەم چوست و چالاکە هەم ئەتوانێ بە جوانی سوود لە پاکی و جوانی ژینگە ببینێ لەگەڵ ئەو بەرەبەیانە جوانتر چالاکیەکانی ئەنجام ئەدا ئەمە دەبێتە هۆکارێک بۆ ئەوەی ئەم کەسە شەو زوو خەوی لێ بکەوێ وە ئەگەر ئێمە زوو خەومان لێ کەوت بەیانی زۆر زوو خەبەرمان ئەبێتەوە تەواو تەواو ئیسراحەتیشمان کردووە بەڵام بە پێچەوانەوە مەسەلەن ئەگەر ئەو نۆ کاژمێرە ئەو هەشت کاژمێرە کە دەرفەت هەیە بۆ خەوتن ئەگەر ئێمە دوای بخەین دوای بخەین بۆ مەسەلەن دوای نیوە شەو بڵێن دەی قیچێکە ئێمە هەر هەشت کاژمێرە خەوین مەسەلەن من لە سەعات دووی نیوە شەوەوە ئەخەوم با ئەخەوم هەتاوەکو سەعات نۆ و دە و یانزەی پێش نیوەڕۆ قەت وەکو ئەو کەسە نییە کە شەو زوو خەوتووە بەڵام بەیانی زووتر بە خەبەر هاتووە ئیتر ئەو کەسە ئەبێ لە بەرچاوی بێ بۆ نموونە ئایا ئەو کاتانەی کە ئەو ئەڕوا چ کارێک ئەکا ئەی ئەو بەرکەوتنانی کە ئەو هەیەتی لەگەڵ دەوروبەرەکەی لەگەڵ ئەو کەسانەی کەوا ڕۆژانە بەیەکەوە لە شوێنێک کار ئەکەن چەنە تەئسیری جانبی بەجێ ئەهێڵێ لە ڕووی تەعامول و هەر ئەوەش بوو هەڵسوکەوتەوە. پرسیاری ئەوەم کرد بەڵێ. لایەنی کۆمەڵایەتی یانی. سەیرەکەی کەمخەوی یا تێکچوونی خەو یا ئاڵۆزی و پەشێوی لە خەودا یان باش نەخەوتن هەموو ئەمانە جگە لەوەی کە جۆرێک لە تەنگژە بۆ دەروونی کەسەکە خۆی دروست ئەکا ئەبینی هەڵەشە ئەبێ ئەبینی مەسەلەن زوو نیگەران ئەبێ زوو توڕە ئەبێ میزاجی زوو نیە بێزار ئەبێ بێتاقەتە خەمۆک ڕەشبینە. ئەبێ ئەمجا نیگەرانیەکانی وای لێ دێ تەنها لە ناو ناخیا پەنگ ناخواتەوە بە ڕاستە. ڕوخساریەوە دیارە لەوێش تەجاوز دەکا تەنها بە ڕوخساریشەوە نامێنێتەوە بە هەڵسوکەوتیەوە دیارە ڕاستە. کەواتە حاڵەتەکە نەقڵەبێ لە ڕووە دەروونیەکە و جەستەییەکە بۆ ڕووە کۆمەڵایەتیەکە. ڕاستە. ئەگەر ئێمە هەر بیخەینە بەرچاوی خۆمان ئەگەر ئێمە هاوڕێیەکی تووڕە و هەڵەشە و نیگەران و بێزارمان ببێ باشە یا هاوڕێیەکی ڕووگەش و ڕووخۆش و خۆش مامەڵەمان ببێ باشە ڕاستە. ڕۆژانە مامەڵەی دیارە لەگەڵدا بۆیە دەکەین. پرسیارم کرد کاک عادل یانی زۆر جار بێ ئاگاین لەوەی کە نەبوونی خەوێکی تەندروست یاخود تێرخەو بوون کاریگەری هەیە لەسەر دروست بوونی ئەم حاڵەتانە یانی زۆر کەم بەداخەوە یانی زۆر جار ئەچیتە شوێنێک سەیرەکەی مۆزەفێک تاقەتی نییە وەڵامت باتەوە یاخود مامۆستایەک ڕەنگە نەتوانێ بە باشی دەرزەکەی بڵێتەوە یاخود بە پێچەوانەوە قوتابیەک ڕەنگە نەتوانێ تەرکیزێکی باش باش بکا و حاڵەتێکی تریش هەیە کە ئێمە هەر لەم پرۆگرامەیە با بڵێین کارمان لەسەر کردووە لەبیرچوونەوەیە کە بەداخەوە ئێستا لە کۆمەڵگەی ئێمە بۆتە حاڵەتێک گەنجەکانیش بەدەستیەوە ئەناڵێنن ئەمەیش پەیوەندی هەیە بە کەمخەویەوە. ئەگەر من نموونەیەک ڕوونتر بیڵێم، بۆ نموونە ئێمە سەر لە بەیانی کاتێ بە ڕۆژ ێینە دەرێ تووشی ینی ڕووداوێک ئەبینی، ڕووداوێکی ناخۆش، ڕووداوێکی دڵتەزێن، تراژیدیایەکە بەرچاوت ئەکەوێ، ئەبینی ئەو ڕۆژە هەتاوەکو ئێوارە ئەو کەسە ماتەم ئەیگرێ بەبێ ئەوەی کە بۆ خۆشی دەستی هەبووبێ لەو حاڵەتە، بەبێ ئەوەی کە ماتەمەکە پەیوەندی بە خودی کەسەکە خۆیەوە بووبێ. دوایی کە بیرەکاتەوە باشە وەڵایی یان لەوەچێ خۆی هەستی نەکردبێ بەس کاتێک کە ئەگاتە بەرامبەرەکەی دەڵێ باشە هەستەکەم بێتاقەتی نیگەرانی چی ئەڵێ وەڵایی هیچ شتێک نەبووە و نە گرفتم هەیە و نە کێشەم هەیە و جەویشم زۆر ئاساییە دەوەڵێ وەڵا من ئاسایی ناتبینم ئەم حاڵەتەی کە ئەمی وا لێکرد نائاسایی دەرکەوێت چی بوو ئەو ڕووداوە بوو کە ئەم کەسە بەرچاوی کەوت ئیتر ئایا بە چاوی خۆی ئەیبینێ؟ ئایا لە تۆڕە کۆمەڵایەتیەکانی خوێنێتەوە؟ ئایا لە هەواڵەکانا گوێ بیستی ئەبێ؟ سەیرەکەی جۆرێک لە نیگەرانی بۆ ئەم کەسە دروست دەکا. حاڵەتی کەم خەویەکەش بەو جۆرەیە. مەسەلەن دەبڵێ قەیچەکا وەڵا من ئەوە سێ چوار سەعات با درەنگانێکی شەویش بێ دەخەوم بەیانی زوو هەڵدەستم کارەکانم ڕائەپەڕێنم. من گرنگە زۆرترین چالاکی بکەم لە زۆرترین کاتا بەڵام کەمترین خەوم هەبێ. نا من دڵنیایەکەم ئەو کەسەی کەوا خەوی کەمە تەرکیزی نامێنێ. ئەو کەسەی کەوا خەوی کەمە مامەڵەیەکی دروست و هاوسەنگ ناکا لەگەڵ دەوروبەر. ئەو کەسەی کەوا خەمی کەم خەوی کەمە زیان بە جەستەی خۆی یانی ئەگەیەنێ. کاتە کاک عادل ئەوە کۆمەڵێک ئازایەتی نەخۆشی نییە. جگە لە دەروونیەکە کۆمەڵێ نەخۆشی جەستەییشی بۆ دروست ڕاستە دەکا. ڕاستە. بەڕاستی چەنە کار پێویستە ئەوەندەش ئیسراحەت و پشوودان ڕاستە. و خەو پێویستە. ویستم ئەوە بڵێم یانی ئەوە ئازایەتی نییە هەندێک کەسمان هەیە بەداخەوە ئەڵێن من سێ و چواری بەیانیش ئەخەوم بەس خۆ زوو هەڵەستم و بە تەواوی ڕۆژەکە هەموو کارەکانیشم ئەنجام دەم ڕەنگە ئەگەر زیانەکان ئەو کاتەش دەرنەکەوێت دواتر لە داهاتووە با بڵێین پێوەی دیار بێت. لەو کاتەش دەرەکەوێ بۆیە سەیرەکەی ئەو کەسە بێ ئەوەی هەست بە هەر خۆی هەر بکات. بەبێ ئەوەی کە خۆی حسابی کردبێ دەڵێ توڕەم مەسەلەن یان یا تو بە توڕەیی مامەڵە ئەکا. بەس کاتێک کە پرسیاری دەکەی باشە ئەو کاری کە من کردم ئەو کاری کە من کردم ئەو کاردانەوەی دەویست دوایی کە ئەو کەسە خاوە بێتەوە ناوەڵایەوە نازانم بۆچی کاردانەوەم هێندە تون بوو. ئەمە یەک. دوو، مەسەلەن لە شتانێکی ئاساییە هەڵەچێ. تووشی هەڵچوونێ و ئینفیعالێک ئەبێ کە خۆی دەڵێ وەڵا من کاتانی دیکە بەو شێوازە نەبووم. ئێ کاتێک کە دیراسەی دەکەی کەواتە سەیرەکەی ئەم کەسە یا شەو درەنگ خەوتووە یا تێر نەخەوتووە یا باش نەخەوتووە. ئەمە ئەمەش حاڵەتێکی تر. لە ڕووی کۆمەڵایەتییەوە مەسەلەن لەو کەسە بپرسە دەچینە شوێنێکی خۆش، گەڕانێک، سەردانێک، چالاکییەکی کۆمەڵایەتی، دەڵێ وەڵاهی ئێوە بڕۆ من بۆ خۆم تاقەتم نییە و حەز دەکەم پشوو بدەم. ئێ باشە خۆ تۆ هێشتا کارێکی ئەوەندە زۆرت نەکردووە تا پێویستت بەو پشووە بێ کەواتە ئەمە پێویستیەکەی شەوە لە ناو بۆ بۆ ئەم ماوەتەوە دەبێ لە ڕۆژا تەعویزی بکاتەوە ئەو کەسانە بۆ خۆشیان ئەو قەناعەتەیان بۆ دروستە بێ کە بە ڕۆژ کەسێکی زۆر چالاک دەرناچن بە تایبەتی ئەگەر شەو ئیسراحەتێکی باشیان نەکردبێ بۆیە بە ڕاستی ئێمە گەر بمانەوێ جەستەشمان ئیسراحەت کات و بشمانەوێت دەروونیشمان ئیسراحەت کا پێویستمان بەوە هەیە خەوی تەواو بخەوین لەو کاتانەی کەوا پێویستن.